خوا جۆگەی ئەو هەلە دەبی سیارە حاسێوی سیارە بەڕادچان لە فەرعی بێتە دەرێ لا گەڕەکی کوێستانم لە شاری هەولێر لە نزیک قوتابخانەی هەلۆ ئەمەی دەیبینن دۆخی ئەو ئۆتۆمبیلانەیە کە بەم شەقامەدا هاتوچۆ دەکەن و بەهۆی زۆری پانتایی و فراوانی ئەم جۆگەیان ڕێڕەوی ئەوەی کە دروست کراوە ڕۆژانە بەدەیان ئۆتۆمبیل هاوشێوەی ئەم ئۆتۆمبیلە دەکەونە نێو ئەم چاڵە و ئەم ڕێڕەوی ئاوە پێویستی بەوەیە کەوا هاوڵاتیان و دانیشتوانی گەڕەکەکە بە پاڵ پەیوەنان بە ئۆتۆمبیلەکان لەم شوێنانە دەربازی بکەن. ئەم شوێنەی کەمنی لێمگەڕێکی کوێستان دەکەوێتە سنووری شارەوانی دوی سەر بە پارێزگای هەولێر دیارە پێشتر لە وەرزی زستانەدا لەم شوێنە ئاوێکی زۆر کۆ دەبووەوە شارەوانی دوو وەکو ڕێکارێک ئەم ڕێگەی گرتوۆتە بەر و بەم شێوەیە سەبی کردووە بەڵام پانتایی جۆگەکە زۆرە ئەمەش وا دەکات ئۆتۆمبیلەکان بە تایبەت ئەو ئۆتۆمبیلە بارهەلگرانەی کەوا ڕۆژانە کەلوپەل و پێداویستی نێوماڵ دەفرۆشرێتن و بە گەڕەکەکان داهاتوو چۆ دەکەن لە نێو ئەم چاڵە یاخود لە نێو ئەم ڕێڕەوی ئاوا گیر دەخۆن و هاوڵاتیانی گەڕەکەکە داوا دەکەن کەوا شارەوانی هەرچی زووە شوێنەکەیان بۆ چارەسەر بکاتن و وا بکاتن ئیتر ئۆتۆمبیل لەم شوێنانە گیر نەخۆن.